پێغەمبەری خوا ئەفەرمی علیه الصلاة والسلام: من صام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. هەر کەسێ مانگی ڕەمەزان بە ڕۆژوو بێت، بەڵام بە دوو مەرج، ئیمانا واحتسابا، ئیمانی بەوە بێ کە خوای پەروەردگار ئەم مانگەی فەرز کردووە کە تێیدا ئێمە بە ڕۆژوو بین، ڕۆژووی مانگی ڕەمەزانی فەرز کردووە، واحتسابا، و بە تەمای ئەجر و پاداش بێ لەلایەن خوای تەبارەکە و تەعالاوە، نەک هەر بۆ عادەت ئەو خەڵکە ئەبینێ بە ڕۆژوون ئەمەش بە ڕۆژوو بێ، یان بلێ بۆ لەش ساغی باشە. و پێغەمبەری خوا ئەفەرمی عەلەیهی الصلاة والسلام: من قام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. هەر کەسێ شەوانی مانگی ڕەمەزان بە شەونوێژ بیباتە سەر، چی تەراویح بێت لە جەماعەت یان لە ماڵەوە کەسێک بۆ خۆی شەونوێژ بکا، ئیمانا واحتسابا، ئیمانی بە فەرزیەتی، ئیمانی بە سوننیەتی شەونوێژی مانگی ڕەمەزان بێت، و هەروەها بە تەمای ئەجر و پاداش بێ لەلایەن خوای تەبارەکە و تەعالاوە، ئەوە غفر له ما تقدم من ذنبه. ئەم دوو عیبادەتە کە لە مانگی ڕەمەزان بۆت کۆ دەبێتەوە ئاسان دەبێ، ئەبێتە مایەی ئەوەی کە خوای تەبارەکە و تەعالا لە تاوانەکانت خۆش بێت.